السلام عليكم ورحمة الله. في الخزاني عزيز لغتنا لعنيك تري بروتودونتيك لما هذا باسي جو ريليشن ريكورد و ريكورد بيس اند اوكلوجن ريم اكين سرتا جو ريليشن ريكورد تاك باشي قشتي باسي بكين بريتيا لبيوندي نيوان ماكزيلاري و مانديبل كدبي دياري كين بو كسي كتاخين بو دابندت these records may be made at any vertical. What I created the her plane example. The plane can be vertical, horizontal, or lateral. I bet حسابي her se plane can be created كاتكا جو relation record created. Records required to be made depend on type of restoration to be fabricated and type of articulator used for fabricating on restoration. What ریکوردەکە بە گوێرەی چییە؟ بە گوێرەی تایپی ڕستۆریشنەکە ئایا کۆمپلیتە، کۆمپلیت دێنچەرە یان پارشیال دێنچەرە، فیکستە یان ڕیمۆڤڵە. بە شێوەی ئێوە هەروەها لەسەر ئارتیکولەیتەرەکە زۆر ئارتیکولەیتەرێک بەکاردێن. بە گوێرەی ئەو دوانە ئەو ڕیکۆردی کە دەمانەوێت دیاری دەکەین لە ناودەمی نەخۆشەکە. بون منا اگر نن ادجستبل ارتیکولیتر تبه او تنها ورتیکال پلین بس بو وی ریکورد یپین اگر سمی ادجستبل ارتیکولیتر من هبه او اسنتریک ریلیشن شپ من اوی چی معنی اسنتریک ریلیشن شپ ریکورد شته کی تر معنی لرن ریکورد بلوک معنی ریکورد بلوک یەکسانە بەچی بە ریکۆرد بەیس هەروە ئۆکلوزەڵ ڕیم تو مەیک ئەن ئینتەر ئۆکلوزەڵ ریکۆرد بیتوین ماگزیلا ئەن مانیڤڵ ئین پەیشنت وێت تیت وی شود ئینجەکت سەم فلۆڤڵ مەتریاڵ ئەن مەیک ئە ریکۆرد واتە ئەگەر کەسێک ددانی هەبوو ویستمان ڕیلێشین نێوان ماگزیلاری و مانیڤڵ بزانین ئەوە چی بەکاردێنین هەندێک مادەی فلۆڤڵ بەکاردێنین بۆ ڕیکۆرد کردنەکە بەڵام ئەگەر هیچ ددانێک لەناو دەمیان نەبوو ئەوە بۆ ڕێگایە ناتوانین ڕیلێشنەکە دیاری بکەین hence we need to fabricate recording of events called record block to make an interocclusal record record block are made on record base and occlusal rim record block چیە؟ واتە ئەو دێنچەری کە هەمانە ئۆکلوزەڵ ڕیمی لەسەر دانین ئەو مۆمە کە پێوتێ واکس ئەو واکسی لەسەر جێگیرێکی ناو دەمی نەخۆشەکە دانین ماندیبل و ماگزیلەری دوایەوە هەر لەناو دەمی نەخۆشەکە پێکەوەیان ئەنووسێنین کەمێک گەرمێکین بە سپاچولە پێکەوەیان ئەنووسێنین و بە یەک پارچە دێهێنینە دەرەوە بەو شێوەیە ئەتوانین ڕیکۆردی بکەین ماستەر کاست ریکوایرمنت A master cast should be made from a high strength gypsum type 3 or type 4 in order to resist scratches and breakage from mishandling. What a typical master cast here, ka juri se mutuarami gypsum bakardi in chuka behezo tu hane berge nishkani here. Basically, the best sense of limbet و هەروەها سەڵکەس دێبت ئۆف سەڵکەسی دوو ملیمە هەروەها لاند ئێریامان هەیە کە سێ ملیم وایدە دوای ئەوە چی ترمان هەیە سەڵکەس دێبت شود بی ئەباوت دوو ملیم وەکو باسماکە دەبێت دوو ملیم مەتر بێت ریکۆرد بەیسمان هەیە یان دێنچەر بەیس Record base is an interim denture base used to support the occlusion rim material for recording maxillomandibular record. What are denture base danin wa waxi lesser danin ke pekri occlusal rim lesser danin boi sipkin boi recordi newan maxillary mandible bazain wa ta relation na ki chana. ریکۆرد بەیس زیاتر لەسەر چی دروست دەکرێت لەسەر ماستەر کاست واتە ئەو کاستەی کە لە سێکندری ئیمپرێشنەوە وەرەگرێت لەسەر ئەوەیان دروست دەکرێت چونکە لە دوای ریکۆرد بەیس ڕاستەوخۆ ئێمە چی دروست دەکەین ڕاستەوخۆ فاینەڵ دێنچەر بەیس دروست دەکەین کە ددانەکانی لەسەر جێگیر دەبێت
However, it's made of temporary denture-based material like silicon resin, light resin, or a shellac denture-based material. What a lot درست تکرید چون که بشیوی که کاتی و شیوی که همیشه ای نیا During fabrication the interim denture base is removed and replaced by permanent denture base material و اتا لدو او کلو زرگی ما کمان سری دانه و ریکورده کمان ورگرد دواتر چی اکین شنگورین یک اکین لنوان او denture base با چی دیگ دینه با final denture base Occlusion rim که پیش تا باس من کرد بریتی لواکس که وک تمپوراری و تا بکاتی دادن رید تا وکو چیب که این هم ریلیشنی پیور گرین و تا سنتریک پیور گرین و هر وها دانکانی بشوی که آتی لسری دادن رید دواتر تعقیق رید و ناو دمی نخوش که کاتی که زایی من باشه و حالکان من تا کرد دواتر چی لیکن دوبار دینی دنو بو تعقیق بشکم بشوی که کتای دانکانی لسر زیگیر کن و ناو دمی نخوش که دایدن Occlusion rim are occluding surface fabricated on interim or final denture base for a purpose of making interocclusal records and arranging teeth. The rims are usually made of molding wax. The rims may be made of plaster corundum mix for functional recording of occlusal plane. لهند یک حالت دا لپلاستر کرندم بکرده با چی با recording occlusal plane واتا با پلین اکن vertical یا sagittal and horizontal some other times rims may be made of some moldable material like impression compound or tissue conditioning material for functional recording of neutral zone وقت هندی زالتی درست تکره هندی زال ل impression compound یعنی tissue conditioning material بکرده بوی چی بو functional record و حتی لکاتی جولی دم functional لکاتی که functional لحالتی کار کردن ریکوردی او کات بکات بو یا ریکوردی کاتی کرانو داخسنی دم لچوه ل neutral zone neutral zone که من که space available between cheek, lip and tongue block out of undercut و تلو شنانی که undercut من هی واکس دادنی با ویکاتی که دینچر بیسه که من سری درست کرد اکریلیک که او ماده دینچر بیسی درست کرد نتیه تاو شنانو توش زحمتی من نکرد لکاتی دانانی نو دمی نخوشکه این لکاتی در هنا Techniques for fabricating record base تکنیکان من چیه بود روز کرنی record base دف تکنیک من هیا که چی بکردید سلفیور اکریلیک هروه sprinkle on technique using سلفیور اکریلیک به همان شیا sheets of light curable acrylic resin هروه heat moldable shellac resin base plate sheets که باید چار رگه من یه بود روز کردنی record base dimension for occlusion rims و اتا لکاتی دانانی واکس شده سر دنچر بیسه که ابه dimension نکنی چون بید پیش روی نو دومین خوش اگه دای بینی اینو سنتری گوار بگرین لیرانه لکاست که تا وکو سر و یک سر 22 ملیم بید و رو گوشه 15 بید و لیرانه شو 12 ملیم بید هر و با گوشه 45 بگو من لیرانه 3 ملیم لیلی انتیریر هر و لیلی پوستیریر ابیتا 6 ملیم او هم با مغزیلری با مندیبول چی من هیم؟ 18 ملیم من هیم لکستکه و تاوکو سر و یک روزار ریمه که دبید
18 ملیم بیر و گوشه 15 بگویند. جو ریلیشن ریکورد ستپ 1 بور گرتینی جو ریلیشن هر مغزیلی و مانتیبل چند ستپ اکمان هیا سرطا Determination of occlusal plane in maxilla. What? Si ora green occlusal plane in maxilla ora green. Avem buția. First step is to determine occlusal plane in maxillary occlusion rim by adjusting the height of the rim. What? Checking berzim zmi occlusal rim aca diaria kin va cubas mancur. 22 ملیم با 12 ملیم انزال ناو دمینه خوشکه دانین و ریکوردکه ورگ دین لگل چی هروه اوکلوزر پلین از دیترمایند فرام دوی او اوکلوزر پلین ورگ دین با لاترال ویو هروه فرانتال ویو للاترال ویو ابت سی من هبت اوشتی که با کاری دینین با آلا تراغس پلین بروات با داری اخشنا بروات هروه لفرانت View ابت سی بید parallel to interpapillary line واتا parallel به لگل interpapillary line که لطاو ده هی adjusting occlusal plane on wax occlusion rim using a flat hot spatula plate واتا سیکن او کلوزر پلینی که ورمان گرتوه لسر چی لسر واکسه که دایدنین واتاکات کرنیمه که من لسر دینچر بیسه که داینا او کلوزر ریکوردی که ورمان گرتوه لناو دمین خوشه که لسر واکسه که زیبا زیده کن او کلیرانه دا همانه اگر سری بکن دوید باشه وی بید بوشیوه شوازی اوکلوزر لکه اوکلوزر رحمکه ریک دخین لگل او ریکورده که ورمان گرتوه ستپی دوام فیسبو ترانسفر ریکوردنگ ماندیبولر هنگ اکسس هروه اورینتیشن جو ریلیشن واتا فیسبو بکردین بو چی بو ریکوردی ماندیبول و دواتر دیگوازین و سر دینچر بیسو اوکلوزر رحمکه After adjusting the occlusion rim, we will use FASBO to transfer ratio of mandibular hinge axis in relation to Frankfurt horizontal plane and maxillary occlusal plane from the patient to the articulator. What a? Let's step here, come to Frankfurt horizontal plane, here we maxillary occlusal plane man work here. Let's step here, do a mandibular hinge axis where again, but hoy FASBO. و دیگوازین و بوسر articulator This record made in this step using phase is called orientation jaw relation record After phase will record the maxillary cast will be mounted fixed to the articulator دو ایو که phase باش من بکر هنا چیکین بیارمتی او سی پلینی که ورمان گرتوه او سی ریکوردی که همانه ماکزیلری جو لسر آرتیکولیتر که زیگی رکین اگره بیار دیاره با جیبسان پیوی ابستریتو Next step is to determine the vertical dimension of occlusion واتا vertical dimension که لپیشون خوشک سیری که برزی occlusion که چند بید نابد زیاد برز بید و نابد کمیش بید Since the occlusal plane is adjusted in the maxillary arc is not altered instead the mandible rim is adjusted to arrive the vertical dimension of occlusion و تا لبر اوی که maxillary من زیگیر کردو لسا articulator که بستیوت مانو و فیز بو من بکاره نو دگل دو ریکورد دکیتر بویا هیز دست که هر یکی نکن
کەواتە چی دەستکاریەکەم بۆ ئەوەی ڤێرتیکاڵ دایمێنشنمان بەڕێکی دەستکەوێت تەنها ماندیبڵ ئەگەر کەم بوو بۆی زیاد دەکەین ئەگەر زیاد بوو لێی کەم دەکەینەوە تەنها ماندیبڵ ستێپ سێم چیە ڤێرتیکاڵ جۆ ریلەیشن ڕێکۆرد دوو جۆر ریلەیشنمان هەیە ڤێرتیکاڵ دایمێنشن ئەدڕێست واتە لە کاتی ئیستراحەت کاتی ئیستراحەتی کەسەکە کە هیچ شتێک ناخوات یان هیچ شتێک ناجوێت ئەو کاتە هەروە ڤێرتیکاڵ دایمێنشن ئەت ئۆکلوژن ئەو کاتی دانەکانی دەهێنێتە سەر یەکری و ئۆکلوژنەکە و جیاوازیەکە چەندە دوو بۆ چوار ملیمە لە نێوان هەردوو دایمێنشنەکەدا کە بێگومان لە کاتی ڕێست زیاترە لە بۆرەوەی دانەکان کەمێک لێک دەبنەوە بۆیە بۆی بەئاسانتر دەستمان کەوێت لە یەکەم جار فێرس ئایدێنتیفای دە ڕێست ڤێرتیکاڵ دایمێنشن واتە لە کاتی ڕێستدا وەریەگرین دواتر چی ەکەین دواتر دوو بۆ چوار ملیمی لێکەم ەکەینەوە ئەوە چیمان دەستەکەوێت ڤێرتیکاڵ دایمێنشن ئۆکلوژن تە لێرانە لە کاتی ڕێست ئەو کاتی لە ڕێستایە چەندە کەمی دوو بۆ چوار ملیمی ەکەین و ئەو کاتە چیمان دەستەکەوێت ڤێرتیکاڵ دایمێنشن ئۆکلوژن لێرانە چۆن ئەو دوو بۆ چوار ملیمە دیاری ەکەین بە گوێرەی کەسەکەیە واتە سەرەتا دوو ملیم ناودەمی نەخۆشەکە دایانین بزانین ئایا تەواوە یان تەواو نیە ئایا لێوەکانی زۆر ئەکەونە سەر یەک یان ناکەونە سەر یەکی بە گوێرەی ئەوە ئەتوانین دیاری بکەین مەکانیکاڵ مێسۆدمان هەیە چیە فیشل میژەرمنت میژەرمنت فرۆم کاست ئەند ئۆڵ دەنچەر هەروەها میژەرمنت فرۆم لاتێرەڵ سێب رادیۆگرافس فیسیۆلۆجیکاڵ مێسۆدەکانمان چیە سۆلۆینگ مێسۆد لە بەرەو نەخۆشخاڵی کە قوت بدات ئەو لیک قوت بدات هەروەها بایت فۆرس مێسۆد گەزە لە شتێک بدات یان فۆنەتیک مێسۆد یان شتێک بڵێت ڕزایمەوە بەکاردێن کە پێڵین بۆنم لێکە تا دە بژمێرە هۆریزۆنتاڵ جۆ ڕیلەیشن ڕێکۆرد ئەن ستێپی چوارەم هەروەها سێنتریک ڕیلەیشن پۆزیشن بۆ هۆریزۆنتاڵەکە دوو جۆرمان هەیە سێنتریک لەگەڵ ئیسسێنتریک ڕیلەیشن ڕێکۆرد سێنتریک کە چیە A relation is a record made between maxilla and mandible when mandible in resting position. What are centric catech mandible la resting position? Wema. Horizontal plane key work in horizontal relationship. All movements begin and end in this position during function. What are centric work in catech mandible la resta? لەبەر ئەوەی هەموو جوڵەکانی تر لە چیەوە دەست پێکەن لە ڕێستەوە دەست پێکەن فرمانەکە جێبەجێیەکەن دواتر دێتەوە بۆ ڕێست واتە سەرەتا و کۆتایی هەموو فرمانێک لە ڕێستە ئەمجاریان ئیسسێنتریک ئار یوژوالی مەید تو ئایدێنتیفای دە کۆندایلەر ئینکلاینەیشن ئەنگڵز ئین دە پەیشنت واتە بۆ چیە ئیسسێنتریک بۆ جوڵەی کۆندایلەرە واتە کۆندایلەر چۆن ماندیبڵ ئەجوولێنێت بەلایەکانە و پێشەوە بۆ دواوە ئەویان ڕیکۆردی ئەو جوڵەی ماندیبڵەکە دیپێندینگ ئۆن دە تایپ ئۆف ئارتیکولەیتەر یوز ئیسسێنتریک ڕیکۆرد ڕیکوایرد مەی ڤێری بیتوین واتە چۆنیتی دەستناکردنی ئیسسێنتریک بە گوێرەی ئارتیکولەیتەرەکە دەگۆڕێت واتە ئەو شتانی کە پێویستمانە protrusive relationship واتە بردنە پێشەوەی ماندیبڵ هەروەها لاتێروترۆسی واتە بۆ لایەکان بیجوڵێن ماندیبڵ بەو شێوەیە ڕیکۆردی دەکەین gothic arc tracing plates for locating centric position of mandible واتە بۆ وەرگرتنی centric position شتێک مانی بڵێن tracing plate gothic arc tracing plate کە ئەویان چیە سێنتریکمان بۆ دیاریەکە واتە لۆکێشنی ماندیبڵ لە دەمی نەخۆشەکەدا لە کاتی ڕێست
بکە بەو شێوەیە دادەنرێت لە کاتی ڕێست هەروەها فیکسەکرێت هەمووی بەیەکەوە.